سڵاوتان لێبێت بینەرانی خۆشەویست، ئەم کاتەتان باش. بۆ پڕۆگرامی ئەم جارەی تیرۆژ تیشکمان خستۆتە سەر بابەتێکی گرنگ و هەستیار، ئەویش ڤایرۆسی کۆرۆنایە، بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئاری عەبدوڵا. دکتۆر بەخێر بیت. زۆر سپاس بۆ تۆش، سپاس بۆ پرۆگرامەکە، ئەم جاری پرۆگرامەکەمان لامان میوان بوویت. دکتۆر باسێکی بە شێوەیەکی گشتی باسێکی ڤایرۆسەکەمان بۆ بکەیت، بزانین ڤایرۆسی کۆرۆنا چییە؟ زۆر سپاس. سەرەتا طبعا ڤایرۆسی کۆرۆنا لە ناوەکەیەوە دەست پێ بکەین. کۆرۆنا وشەکە وشەیەکی لاتینیە لە ڕووی تەرمینۆلۆژیەوە، لە ڕووی وشەسازی و وشەزانیەوە وشەیەکی لاتینیە، بە واتای crown، بە واتای تاجێت، چونکە لە ژێر مایکرۆسکۆپی ئەلکترۆنیە ئەم ڤایرۆسە بە شێوەی تاج دەرەکەوێت، بۆیە ئەو ناوەی لێنراوە. ئەم ڤایرۆسە ڤایرۆسێکە تووشی و ئەندامی هەناسەی مرۆڤ بێت، نیشانەکانی لە بە شێوەی هەڵامەتێکی ئاسایی دەرەکەوێت تا ئەگاتە هەوکردنێکی زۆر قورسی سیەکان. واتە ئەتوانین بڵین نەخۆشیەکە نیشانەکانی بە شێوەی سەرەتا وەکو هەڵامەتێکی یاسایی دەرەکەوێت، کە پەرە ئەسێ ئەبێتە هەوکردنێکی زۆر توند و زۆر قورسی کۆ ئەندامی هەناسە. ئەمە بە شێوەیەکی گشتگیر وەکو پێناسەیەکی کورتی نەخۆشیەکەیە و سەرەتاکانیشی لە ئاژەڵا دەرکەوتووە. سەرەتا ئەم نەخۆشی لە سەرەتای ساڵی 30ەکانەوە دەرکەوتووە، بەڵام بۆ یەکەم جار کە تۆمار کراوە، لە یەکەم کەیسی مرۆڤ کە ئەم نەخۆشی گرت بێت تۆمار کرابێت، ساڵی 2960 بووە، واتە لە ناوەڕاستی سەدەی 20ەوە دەرکەوتووە لە مرۆڤ بۆ یەکەم جار. بەپی قۆناغەکانم ڤایرۆسە شێوازی خۆی گۆڕیوە تا ئەم سەردەمە ئێستامان کە لە کۆتایی ساڵی 2019 دوایین بڵاوبوونەوەی ئەو ڤایرۆسە دەرکەوت لە وڵاتی چینەوە. بەڵێ، گرنگترین ئەو خاڵانە چین کە دەبێت جێبەجێ بکرێت بۆ پێش ئەوەی کە ڤایرۆسەکە تووشی مرۆڤەکە بێت بۆی خۆی بپارێزێت؟ گومانی تیانە ئەم ڤایرۆسە، گواستنەوەی ڤایرۆسەکە لە ڕێگەی پژمە یا کۆکەی ئەو کەسە توش بووەکەوەیە، ئەو کەسێک کە گرفتارە بە نەخۆشیەکە و کەسی نەخۆشیەکەی توش بووە، لە ڕێی پرژی پژمە یا کۆکەی ئەو کەسەوە کە ڕاستەوخۆ بەر کەسی بەرامبەر ئەکەوێ، ئەگەری توشببوونی زیاد ئەکات. جا بۆ ڕێگریکردن لەمە، بۆ خۆپاراستن لەمە بەگشتی، بۆ وەکو تاک مرۆڤەکان وەکو تاک، باشتر وایە کۆمەڵی ڕێکاری هەیە بیگرنە بەر. یەکێ لەوانە ئەوەیە لە کاتی بڵاوبوونەوە، لە کاتی ڕۆشتنە ناو شوێنێک کە ئەم نەخۆشیە تیا هەبێت، باشتر وایە ئێمە خۆمان بە دوور بگرین لە تەوقەکردن، لە هەنێ بابەتی کللتوری کە کۆمەڵایەتی کە هەیە، بۆ ئەم لاولای یەکتر ماچکردن و تەوقەکردن و بەرکەوتنی ڕاستەوخۆ لەگەڵ نەخۆشەکە، هەر جۆرە بەرکەوتنی بێ خۆمانی لێ بپارێزین. ئەمە هۆشیاری بۆ تاک. خاڵی دووەمەوەیە ئەگەر لە شوێنێک بووین، بۆ نمونە وەکو ستافی تەندروستی، ئەو کەسێک کە ستافی تەندروستی باشتر وایە ماسک بکات. بۆ ئەوانەی کە ستافی تەندروستی، دوایی بترێنە سەر باسی ئەو بابەتەش، بەڵام گرنگە بۆ ستافی تەندروستی ماسک. باش، بابەتێکی ترەوەیە دەست و کاتێک دەست بۆ دەستکی دەرگایەک، بۆ هەر بابەتێک ئەمرازێکی ترە بین، ئەگەری هەیە کەسێک پژمی بێ بەسەر یا کۆکی بێ یا دەستێک کەسێک دەستی نەخۆشیەکەی پێوە بوو بێت، لوتی سڕی بێت و ئەوەی دەستی بەر ئەو ئامرازەکەوت بێ، ئێمە دەستی لێین، ئەگەری توشبوونمان هەیە. باشتر وایە دەستمان بە ئاو سابوون بشۆین یا بە مادە کحولیەکان پاکی کەینەوە، بە پاکشکەرەوەکان دەستمان پاک بکەینەوە. دەستشتنی زوو زوو زۆر باشە، لە هەموو سەری کاتژمێری، هەموو سەری 2 کاتژمێرێک بۆ ماوەی 20 بۆ 40 چرکە دەستمان بشۆین. بۆی خۆ ئەمە ڕێکارە سەرەتایەکانە کە هەر کەسێ لە ئاستی خۆیەوە توانێ بیگرێتە بەر بۆی خۆی بپارێزێ لەم نەخۆشیە. بەڵێ دکتۆر، ئەم ڤایرۆسە ڕۆژانە بەرز دەبێتەوە، ڕێژەی تووشبووان بەم ڤایرۆسە بەرز دەبێتەوە، ڕێژەی مردن زیاد دەکات، چۆن دەکرێت ڕێگری بکرێت لەم ڕێژەیە؟ گومانی تیانە ئەم ڤایرۆسە بە حکمەوەی ئێمە وتمان نەخۆشی ڤایرۆسەکان بە گشتی ئەوانەی کە تووشی کۆئەندامی هەناسابن لە ڕێگەی contact ی ڕاستەخۆ، بەرکەوتنی ڕاستەخۆ لەگەڵ نەخۆشەکە ئەگوێزرێتەوە. سەبارەت بە بڵاوبوونەوەی نەخۆشیەکە لەسەر ئاستی گشتیە، لەسەر ئاستی جیهانیە کە بڵاو بۆتەوە، سەرەتا وەکومان لە چینەوە دەستی پێکردووە بە قۆناغ بە قۆناغ چەند وڵاتێکی تریشی گرتەوە تا ئێستا. بەڵام ڕێگریکردن لەم نەخۆشیە، ئەوەی کە جێی گەشببینی و ئومێد بەخشە ئەوەیە ڕێکارەکانی وەکو تاک، ڕێکارەکانی خۆپاراستن لە نەخۆشیەکە ئاسانە، وەکوانی کە ئێستا باسمان کرد، بە حکمەوەی ڤایرۆسەکە لاوازە لە ناوبردننی، بۆ نمونە بە تیشکێکی خۆر لە ناوەچێ، بە مادەیەکی پاکشکەرەوە، بە دەستشتن، بە شوشتن کە ئەگەر بەردەست دەستمانەوە بێ ڤایرۆسە لە ناوەچێت. یعنی ڕێگەکانی خۆپارێزی بۆ تاک. بەڵام بەنسبەت گشتیەوە، بۆ حاڵەتی گشتی، بۆی کە ڕێگری بکرێت لە بڵاوبوونی، بە تایبەتی بۆ ئێمە لە هەرێمی کوردستان کە ئێستا ئێران دراوسێی ئێمەیە، ئەگەری هەیە کە لەوێ بگوێزێتەوە بۆ ناو هەرێمی کوردستان، ئەوە ئەکەوێتە سەر لایەنە پەیوەندیدارەکان. ئەمە هەماهەنگیەوێ لە نێوان وەزارەتی تەندروستی، وەزارەتی ناوخۆ. تەنانەت وەزارەتی ڕۆشنبیری، وەزارەتی پەروەردە، چونکە ئەمانە کاڵم هەماهەنگی لە نێوان ئەمانە جارێ وەزارەتی تەندروستی لایەنی یەکەمی پەیوەندیدارە بۆ ئەم بابەتە کە ئەبێ ڕێکاری پێویست بگرێتە بەر هۆشیاری تەندروستی بەردەوام بڵاو بکاتەوە بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی ڕۆشنبیری کە هۆشیاری ڕۆشنبیری تەندروستی پەخش بکرێت ناو خەڵکە بۆ شێوازی خۆپاراستن لە نەخۆشیەکە. وەزارەتی ناوخۆ ئەرکی ئەوەیە کە سنوورەکان بپارێزرێت لە ئەگەری هاتنەناوەی کەسانێک کە ئەو نەخۆشییان هەیە. سنوورەکان و هەروە فڕۆکەخانەکان ئەو هۆکارەکە ئەو شوێنانی کە لێوەی هۆکاری گواستنەوەی خەڵکن لە بینی وڵاتان و لە بینی سنوورەکانە و وەزارەتی پەروەردەش هەر بە هەمان شێوە وەزارەتی پەروەردە و ئەو ناوەندەکانی خوێندنە بەردەوام هۆشیاری تەندروستی بدەن بە خەڵکی بۆی ئەمە ڕێکاریەکە بگیرێتە بەر بۆی ئێمە بەر بگرین لە هاتنی ئەم نەخۆشیە بۆ کوردستان و بەر بگرین لە بڵاوبوونەوەی. بەڵێ دکتۆر دەوترێت ئەو کەسانەی کە تووشی ڤایرۆسەکە بوون و چارەسەر کراون دیسانەوە کەسانی تر تووش ئەکەن ئایا ئەمە تا چەند ڕاستە؟ ئەم ڤایرۆسە جارێ سەرەتا سەبارەت بە توشبوونەکەی ئەو کەسێک کە تووشی نەخۆشیەکە بێت یەکێ لە گرفتەکانیەوەی کە وا ئەکات کە بڵاوبوونەوەی نەخۆشیەکە وا ئەکا ئاسان بێت وا ئەکا ئاسان بێت ئەوەیە کە کەسی توشبوو هەستی پێ ناکات تا ماوەی 14 ڕۆژ 14 ڕۆژێ تا ڤایرۆسە ناو لەشی کەسەکە لە ناو جستەی کەسەکەی پێ ئەگات و بڵین بڵاو ئەبێتەوە زیاد ئەکات ئەگاتە ئەو ڕادەی کە نیشانەکانی دەرکەوێت. واتە لە کاتی داخڵبوونی ڤایرۆسەکە بۆ جستەی مرۆڤەکە تا کاتی دەرکەوتنی نیشانەکانی 14 ڕۆژەکانی هەنێ حاڵەت تۆمار کراوە لە 6 بۆ 7 ڕۆژ لە ماوەی 6 بۆ 7 ڕۆژە دەرکەوتووە. بۆیە سەرەتا ئەوە گرفتەکە لەوەیە ئەو کەسی توشبوو نازانرێت کە تووشی بووە. مەگەر ئەو کەسەش سەردانی شوێنێکی کردبێ نەخۆشیەکەی تیابێت تۆ نێڵیت کە داخڵی سنوورە بێ نێڵیت گۆشەگیری بکەیت لە شوێنێک و خزمەتگوزاری تەندروستی پێشکەشکی بۆی تێکەڵاوی خەڵک نەبێت. بەڵام سەبارەت بۆی کە ئەو کەسی توش بوو کە چاگە بێتەوە لە نەخۆشیەکە نەخۆشەکە گوێزرێت ئەگوازێتەوە مە بەڕاستی تا ئێستا هیچ تۆمارێکی زانستی لەو ڕۆ نییە کە بڵێ کە کەسێک توش بوو دوای خۆی کەسانی تری توش کردو چونکە دوای چاکبوون و دوای بەرگری لەشی مرۆڤەکە ئەو ڤایرۆسی لە ناو برد. جەستەی کەسەکە پاک بوو لە ڤایرۆسەکە ئەگەری توشکردنی خەڵکی تر زۆر نزمە و تا ئێستاش حاڵەتی وا تۆمار نەکراوە. بەڵێ دکتۆر ئەمێت ئەوە بزانم ئایا ئەم ڤایرۆسە بۆ ژینگەی هەرێمی کوردستان کە ژینگەیەکی گەرممان هەیە ئەگەری ئەوە هەیە کە لە هەرێمی کوردستان بڵاو بێتەوە و خەڵکی هەرێمی کوردستان توش بێت؟ خۆی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە ئەوەی کە ئاسانکاریەکە بۆ بڵاوکردنەوەی ڤایرۆسەکە و ژینگەیەکی لەبارە بۆ بڵاوبوونەوەی ڤایرۆسەکە ژینگەی شێدار و ساردە بۆیە واتە کەش و هەوایەکی شێدار و سارد. بۆیە ڤایرۆسا بینی هەمیشە لە کاتی زستانە دەرەکەوێت بە چەند شێوازێک لە بە قۆناغەکان چەند ساڵانی ڕابردوو چەند شێواز یەکەم ڤایرۆسە خۆی دەرخستووە. بەڵام هەر جارێک هەر جارێکە دەرکەوتووە بینیومانە لە وەرزی زستانە بوو لە وەرزی سەرمایە بوو. بۆیە باشترین ژینگە بۆ ڤایرۆسەکە تایە گەشە بکات و تایە بڵاو بێتەوە ژینگەی شێدار و ساردە. بەڵام ئێمە ئێستا خۆشببختانە بەرەو بەهار ئەڕۆین بەرەو وەرزی گەرما ئەڕۆین بەرزبوونەوە بەرزبوونەوەی پلەکانی گەرما ئەڕۆین. لە سەروو ئەوەی کە تا ئێستا باس کراوە لە ڕووی زانستیەوە لە سەروو 20 پلەی سەدیەوە ئەم ڤایرۆسە ناتوانێت گەشە بکات ناتوانێت بڵاو بێتەوە. بۆیە خۆشببختانە ئێمە ناتوانین بڵێین نایەتە کوردستان ئەگەر هەیە بێت. بەڵام خۆشببختانە ئومێدێکی زۆر هەیە گەشببینین بەوەی کە ڤایرۆسەکە نێتە کوردستان بە حکومەوەی کە پلەی گەرما لە ئێمە ئێستا بەرەو بەرزبوونەوە ئەڕوات و و کەش و هەوای ئێمەش کەش و هەوایەکی شێدار نییە بەگشتی. بەڵێ باشترە هاوڵاتیان خۆیان بپارێزن یعنی خۆپاراستن باشترە لە چارەسەر. بە دڵنیاییەوە خۆپاراستن باشترە لە چارەسەر. دکتۆر ئەم ڤایرۆسە لە سەرەتادا لە شەستەکان بڵاو بوویەوە. بەپێی سەرچاوە زانستەکان حەو جۆر لەم ڤایرۆسە هەیە. مەترسیترینیان کەم جۆرێ و ئەوانەی تریش جگە لەم ڤایرۆسی کۆرۆنا چەند چارەسەریان بۆ دۆزراوەتەوە؟ ئایا چارەسەریان هەبووە؟ بەڵێ. گومانی تیانی ئەم ڤایرۆسە بە حەوت جۆری سەرەکی هەیە لە ڕێز ئامادەت پێ بۆ یەکەم جار کە یەکەم یەکەم دۆزینەوە کە لە جستەی مرۆڤ ئەم ڤایرۆسە جیا کراوەتەوە لە جستەی مرۆڤ دۆزراوەتەوە کە مرۆڤی توش کردووە. تەوان بێگومان ئەم ڤایرۆسێک کە پێڵێن ڤایرۆسی مرۆژ ئاژەڵی مرۆژەڵی واتە نەخۆشیی مرۆژەڵی واتە نێوان مرۆڤ و ئاژەڵ هاوبەشە ئەم نەخۆشیە. سەرەتا لە ئاژەڵەوە دەرکەوتووە بەڵام لە ساڵی 960 بە دواوە لە مرۆڤ دەرکەوتووە. ئەم نەخۆشیە بە چەند حەو جۆری سەرەکی ئەم ڤایرۆسە. حەو جۆری بە حەو جۆری خۆی دەرخستووە تا ئێستا خۆی نمایش کردووە. ئەوەی کە زۆر مەترسیدار بووە بێگومان سارس و مێرس پێشتر لە ساڵی 2002 2003 بە شێوەی سارس دەرکەون ڤایرۆسە. Severe acute respiratory syndrome ی پێڵێنەوە کورتکراوەی ئەوەیە. مێرسیش Middle East respiratory syndrome ناوەکان لەوەوە هاتۆ کورتکراوەی ئەوەیە. Middle East واتە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەوی تریش واتە هەوکردنێکی توندی کۆئەندامی هەناسە ئەگەر بیکەین بە کوردی ناوەکان لەوە وەرگیراوە. ئەمەی کۆتاییش پێڵێن کۆڤید 19 ئەمەی کە ئێستا دەرکەوتووە لە ساڵی 2019 بۆ دەرکەوت لە کۆتایی 2019 مانگی 12 2019 نایانەوە کۆڤید 19. ئەم سێ جۆرە خۆی لە حەوت جۆرەکان سێ جۆرە مەترسیدارن تا ڕادەیەک کوشندە بوون. بەڵام ئەگەر ئێمە ڕیزبندیان بۆ دانین بەپێی. تۆ چۆن ئەڵین کوشندەیە ڤایرۆسە چۆن پلەبەندی بۆ دانی کامیان زۆر کوشندەیە کوشندەترینە ئەویان مەترسیدارترینە کامە لەو ڕێژەی کە تووشی کردو بۆ مناگەر هزار کەس توش لەمە زارە حوسەی کوشتبێ ئەوە کەواتە مە هەمویان کوشندەترینە بۆ ئێمە بە پێ و ڕێژەیە ئەو ریزبندی کە بۆی کراوە مێرس لە هەمویان کوشندەتر بووە تا ئێستا کە لە ساڵی 2012 بڵاو بووە یەکەم جار لە وڵاتی سعودیە دەرکەوت مێرس نزیکەی ڕێژەی مردن تایە لە سای 36 بوو ئەوانەی کە توون لە سای 36یان مردوون بەو نەخۆشیە. دوای ئەو سارس کە لە ساڵی 2002 بۆ 2003 لەو فترەیە بڵاو 2002 3 و 4 لە وڵاتی چینەوە ئەویش بڵاو بۆ چین و کۆریا ئەویش ڕێژەی مردن لە سایە دەبوو. بەڵام ئەمەی ئێستا ڕێژەی مردن لە سایە دوو بۆ سێ بۆ تاوەکو ئێستا دوو بۆ سێ بووە. لە چاو ئەو قەبارە زۆرەی خەڵک کە تووشی بووە ڕێژەی چاکبوونەوە زۆرتر بووە لە ڕێژەی مردن بۆیە ئەمە لە ڕیزبندیەکەیە وەکو کوشندە وەکو مەترسی بە سێم دانێت چکە بە پێی کوشندەی سێمە بۆیە لە مەترسیش ئەکەوێتە ڕیزبندی سێمەوە. بەڵێ دکتۆر کاتێک کەسێک تووشی ئەم ڤایرۆسە دەبێت بەواتای ئەوەیەت ئیتر ئەم کەسە دەمرێت؟ یاخود چارەسەری هەیە و چارەسەری چارەسەر ئەکرێت؟ ئامارەکان کە تا ئێستا بەردەستە تا ئێستا کە من هات پێش بێم ئەم ستودیۆ ئەم بەرنامەیەوە تا ئێستا 79707 کەس ئەوەی کە من لام بووە لە تاسەری گیانە تووشی ئەم نەخۆشیە بووە لە کۆی گشتیەوە 2626 کەس بە نەخۆشیە گیانیان لەدەستداوە و نزیکەی 25225 کەس چاک بوونەتەوە ئەمەش ئامارێکی زۆر مای گەشتبینیە ئومێد بەخشە. سەبارەت بە نەخۆشیەکە گومانی تیانە مردنی هەر کەسێک هەر مرۆڤێک کارەساتە ناخۆشە بەڵام ئەوەی کەڵم بەپێی ڕێژەکە بەپێی ژمارەکە مای گەشتبینی ئەو ژمارەی کە ئەمانات ئەم داتایم ئامارە مای گەشتبینی چونکە ڕێژەی چاکبوونەوە زۆرترە لە ڕێژەی مردن واتە ڕێژەی لە سایە دوو یەک بۆ دووە ئەوەی کە مردوو ئەوانش کە مردوون چێن ئەوان کە تەمەنیان بە تەمەن بە ساڵاچوونە تەم سەروو تەمەنی 60 ساڵەوەن ئەوانە نەخۆشی درێژخایەنیان هەیە و بەرگری لەشیان نزمە لەگەڵ نەخۆشی درێژخایەنەکەشە بۆ نمونە نەخۆشی درێژخایەنی بەرزە پەستانی خوێن و دڵ و نەخۆشی شەکرە و لەم جۆرانەیان هەیە ئەوانە کە نەخۆشی شێرپەنجیان هەیە و لەژێر چارەسەری کیمیاویان و بەهۆی ئەوە بەرگری لەشیان دابەزێ ئەوانەی کە لەژێر organ transplantation ان واتە organ transplantation یان بۆ کراوە واتە گواستنەوەی ئەندامێک بۆ جگەر گورچیلەی ئەمەیان بۆ گوێزراوەتەوە لەژێر چارەسەری دابەزاندنی بەرگری لەشان بەهۆی ئەوە بەرگری لەشیان دابەزێ زیاتر ئەوانە بڵێن ئەگەری ئەوەیان هەیە کە گیان لە دەست بەم ڤایرۆسە و ئەوانەش کە بە گشتی بەرگری لەشیان بۆی نەخۆشیەکە نەخۆشیەکان بۆن بەوەی بوونی نەخۆشی ئایدزەوە بەرگری لەشیان نزمە ئەوانەی کە ئەمرن زیاتر ئەو کەسانن کە بەم نەخۆشی گیانیان لە دەستداوە کەسێک کە بەرگری لەشی کەسێکی نۆرمال بێ کەسێکی ئاسایی بە بەرگری لەشی ئاسایی بێت هەر بەرگری لەشی خۆی ڤایرۆسەکە لە ناوە بات و چاکە بێتەوە. بەڵێ دکتۆر درێژە بە پرۆگرامەکەمان دەدەین ئێستا دەچینە لای ڕاپۆرتێک کە هاوکارانمان بۆیان ئامادە کردوین با بزانین هاوڵاتیان چۆن خۆیان دەپارێزن بۆ ئەوی تووشی ئەم ڤایرۆسە نەبن و ڕای ئەوان چە بینەرانی ئەزیز دەچینە لای ئەم ڕاپۆرتە و دەگەڕێنەوە لاتان. لە ئێستا خەڵک چۆن ڕووی کردۆتە کڕینی دەمامک و ئایا هۆی گرانبوونی دەمامک چییە لە ئێستادا؟ بەخێر بێن بەخێراتنی کەناڵەکەتان ئەکەین خۆی مشکلەی دەمامک خەڵکە یەک جار بە ڕێژەیەکی زۆر زۆر ڕووی تێکردووە هەر شتێک کە بە ڕێژەیەکی زۆر خواستی لەسەر بێ بێگومان کرینی لە بازارە گرانترە بێ و نەژماوە جاران ئێمە خۆمان لە دەرەوەمان هێنا بەڵام دەرەوە هەر چواردەورەکانمان خۆیان ئێستا کێشەی دەمامکیان هەیە بۆ ئێمە نانێردرێ لەبەر ئەوەی ئەوەی کە هەبووە لە بازار زۆربەی تەواو بوو ئێمە خۆمان جاری وا لێرەوە ناردوومانەتەوە بۆ سین بە پۆستی بە DHL بەڵام ئێستا کە پۆستەکەیان ڕاگرتووە ناڕواتەوە بۆ سین عەدەدێکی کەم لە بازاڕا مابوو ئەو. ئەو جۆرە دەمامکە چییە کە خەڵک زیاتر داواکاری لەسەر بوو؟ خۆی خەڵک تۆزێک بە غەڵەت لە بابەتەکە گەیشتووە دەمامکی ئاسایی ئەتوانیت خۆت بەکاری بێنی ئەم دەمامکانە ئەتوانی بەکاری بێنی بەڵام ئەو دەمامکەی کە N95 ی پێڵێن بۆ حاڵتێکە بێت کە تۆ لە خەستەخانە کارمەند بی یاخود پزیشک بی بتوانی بەکاری بێنی بۆی تۆ نەیگریتەوە ئەگەنا ئەم دەمامکە ئاسایانەش ئەتوانی بەکاربێنی بەڵام خواست ئەمڕۆ لەسەر ماسکی N95 ە. وەڵایی بە ڕەئی من جارێ کە هیچ پێویستێکی نیە بەڵام ئەوەیە شتەکە زیاتر ڕیکلامە دیعایەیە خەڵکیش دیعایە زۆر زۆر گەورە ئەکا بەجدی یانی بە بڕوای من هیچ شتێکی پێویست نییە بەستنیشی ئیستا بۆ نموونە گەر سەیرکەی لە ماوەیەکی پێشوە شەمە یەکشەمە لە بازاڕەکانا سعرێکی زۆر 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 بەرز بۆوە شتەکەش ئەوە نەبوو. باشە یانی ئەمە گەڕێنتەوە بۆ خودی هاوڵاتی خۆی کە وای کردووە نرخی دەمامک زیاد بێت؟ بەڵێ بەڵێ بە تەئکید هەر بۆ نەک بۆ دەمامک بۆ زۆربەی شتی تریش هەمووی هاوڵاتیە بەرزی ئەکاتەوە بە شتەکە ئەکا بە قەیرانی ئەوە. تۆ وەکو کاسبکارێک هیچ ئامادەکاریەکو کردووە کە بە حوکمی ئەوەی لە ناو خەڵکە هیچ ئامادەکاریەکو کردووە بۆ ڕووبەڕووبوونەوە لەم ڤایرۆسە بتوانی خۆت بپارێزی لێی؟ سەرەتا بەخێر بێن سەر چاوەکانم وەڵی هۆکارە وەیە یعنی بە بڕوای من ئەبێ لە شوێنە گشتەکانە دوورکەوینەوانێ زانینی خواردن زۆ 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 گرنگە سا تۆ بۆ منە لە مەتعەمەکانە نەخۆی ئەو قاپانە تا نەشکێندرێ فڕێ نادرێ یعنی بەڕاستی یعنی زۆ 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 نزیکە حاڵەتی کرۆنامە یعنی خۆی بەندیشی پێشتر لە خۆ چارەسەر خۆ پاراستن لە چارەسەرکردن باشترە بەڵێ بێمە هەموو ئەو توانای خۆمان خینەگە ڕوو یعنی تاکو بتوانین یعنی بەڕاستی ڕووبەڕووی ئەو ڤایرۆسە بینە چونکە ڤایرۆسێکی کوشندەیە کە چەندها لە وڵاتە بەهێزەکانی جیهان پێوەی ئەناڵێت. دەمامکێکو بەکارهێناوە لە ئێستایا؟ من خۆم خودی خۆم تا ئێستا ئەمە قسەی چواردەورەکەمە کاسبکارەکان کە لێم پرسیون کە وەکو من کەسابە دەکەن تا ئێستا هیچ خۆپاراستنێکیان بەکار نەهێناوە بۆ حاڵەتە چونکە تا نەگات یعنی حاڵەتێکی خەتەر ئێمە ناتوانین ڕێنمایش بۆ بکەین. سپاس بۆ هاوکارانم بۆ ئامادەکردنی ئەم ڕاپۆرتە. دکتۆر لە خاڵە سنووریەکان ئەو کەسانەی ئەو هاوڵاتیانی کە یەنە ناو هەرێمی کوردستانەوە کۆمەڵێک ڕێوشوێنی پێویستیان گرتۆتە بەر ئەم ڕێوشوێنانە تا چەند لە ئاستێکی پێویستدایە؟ وای ئەم نەخۆشی بە پێی قۆناغبەندی نەخۆشیەکە ئەبێ ڕێکاری پێویست بگیرێتە بەر بۆی لە ئێستاوە بێ پلان ڕێژی کرابێ بۆ ئەو بابەتە وەک پێویست پێشتر ئاماژەم پێیە هەماهەنگی کرابێ لە نێوان لایەنە پەیوەندیدارەکان چ کەرتی تەندروستی و وەزارەتی ناوخۆ و تەنانەت ڕاگەیاندنەکانیش ئەرکیان لە ئەستۆیە بۆ پێدانی هۆشیاری تەندروستی. ئەوەی گرنگە لە خاڵە سنووریەکان سەرەتا کە ئێستا خۆشببختانە تا ئێستا منە خۆشی نادۆتە هەرێمی کوردستانەوە گرنگ ئەوەیە ئێمە ئەو کەسانی کە لەو وڵاتانەوە یەن ئیتر ئایا لە ئێرانەوە بێ یا لە ڕێی فڕۆکەخانەوە لە وڵاتی چین بوون بگەڕێنەوە ئەوێ ڕێکاری تایبەت بگیرێتە بەر بۆ ئەوەی ئەو کەسانە گۆشەگیر بکرێن لە شوێنێکی تەندروستی باشە کە ژینگەیەکی باشیان بۆ بڕەخسێنرێت و چارەسەری تەندروستی ئەوەی کە گومانی توشبوونی لێکرێت بێگومان چارەسەری تەندروستی پێ بدرێ ئەوانی تریش کە پشکنینیان بۆکرێ سەرەتا پشکنینی بۆکرێ کە ئەگەر توش نەبوو تووشیش نەبوو بە نەخۆشەکە ماوەی 14 ڕۆژ ئەوێ داببڕێت ماوەی 14 ڕۆژ تا ئەو کاتی چکە وەک پێشتر ئاماژەمان پێە سەرەتای داخڵبوونی ڤایرۆسەکە بۆ ناو جەستەی مرۆڤ و تا کاتی دەرکەوتنی نیشانەکان 14 ڕۆژی ئەوێ ئەگەری هەیە کەسێک توش بوو بێت و هیچ نیشانەیەکیشی دیاریشی لێ ڕوو ناوێت لە جەستەیە هەستی پێ نەکەین کە ئەم کەسە توش بووە بە ڤایرۆسەکە و گرفتارە بە ڤایرۆسەکە بۆیە باشتر وایە 14 ڕۆژ ئەو کەسانە جیا بکرێنەوە و تێکەڵاوی خەڵکی تر نەبن تا ئەو کاتەی دوای 14 ڕۆژەکە ئەتوانرێ تێکەڵاوی خەڵ دوای کە نیشە هیچ نێژانێکی نەخۆشیەکان تیا دەرنەکەوت ئەتوانرێت زۆر ئاسایی تێکەڵاوی بواتە ئێستا لە خاڵە سنووریەکان بەڕای چەند وڵاتی هەرێمی کوردستان ئەتوانین بڵین تا ئێستا ئەوەی کە باس کراوە ئەوەی کە لە ڕاگەیاندنەکانەوەی بیستین وەزارەتی تەندروستی هەموو هەموو لایەنە پەیوەندیدارەکان بەم بابەتە ڕێکاری پێویستیان گرتووەتە بەر بەڵام ئێمە هاوشێوەی چین ناتوانین خەسەخانێکی 1000 قەرەوێڵەی لە ماوەی دە ڕۆژ بووە دو هەفتەیە دروست بکەین بەڵام توانین چەند ڕێکارێکی سەرەتایی هەر لە خاڵە سنووریەکانەوە بگرینە بەر بۆی ڕێگری بکەین لە داخڵبوونی ئەم ڤایرۆسەوە ئەم نەخۆشیە بۆ ناو هەرێمی کوردستان. بەڵێ دکتۆر لە ئێستا پشکنین تەنها بۆ پلەی گەرمی ئەکرێت ئەو کەسە کە لە خاڵە سنوورەکان یەتە هەرێمی کوردستان پشکنینی بۆ ئەکرێت ئایا پشکنینی پلەی گەرمی بەسە بۆ ئەوەی بزانرێت کەسێ تووشی ئەو ڤایرۆسە بووە یاخود نا بۆچی بیر لەوە نەکراوەتەوە کە پشکنینی خوێن و هەناسەدانیان بۆ بکرێت؟ ئێمە ئەوە ئەکەوێتە سەر بوونی ئەو کەرەستە و ئامرازانەی کە ئەو پێداویستیانەی کە بۆ یەکلاکردنەوەی کەسی تووشبوو بەم نەخۆشیە ئەمانگەێنێتە ئەنجام واتە بەردەست بێ ئەوە تا چار ڕادی چەند بەردەستە ئەوەی کە هەیە لێرە تەنها ئەو پشکنینە لە هەم لە فڕۆکەخانەکان و هەم لە خاڵە سنووریەکانە بەکارێنرێت تەنها بۆیە کە ئەگەر پلەی گەرمای گەرمی لەشی کەسەکە بەرز بێ ئەگەری توشببوونی هەیە بە زۆر نەخۆشی زۆر حاڵەت هەیە کەوا ئەکا کە پلەی گەرمای لەشی مرۆڤ ببێ بڕاتە سەر و پلەی گەرمای ئاسایی و و تووشی ئەوەی کە پێڵێن تا تای هەبێت بەڵام ئەمە سەتایەکە تۆ گەری گومانی ئەوواکەیم کەسە لەواچێ نەخۆشێکی تریێ بەڵام ئەگەری ژێ هەڵگری ڤایرۆسی کۆرۆنا بێ بۆیە باشتر وایە تۆ ئەمە ڕێکارێکی سەتایی ئەگریتە بەر عزلی ئەەکەیت دواتر پشکنی زیاتری بۆکەی ئەمە سەرەتایە کە تۆ لە ڕێی ئەمەوە زانی کە ئەم کەسە زەنگێکە ئەیاتێ زەنگێکە ئای زەنگێکی ئاگادارکردنەوەی کە ئەم کەسە توش بووە بە نەخۆشیێک جا نەخۆشیەکە چی ئێمە نازانین سەرەتا ئەیهێننە شوێنی تایبەت ئەو کاتە لەوێ پشکنینی تری بۆ ئەکرێت بۆ یەکلا بکرێتەوە ئایا ئەم نەخۆشی هەڵگری نەخۆش ئەو نەخۆشی ئەو ڤایرۆسەیە یا ئەو حاڵەتە نییە مەبەستم ئەوەیە ئەمە بەس ڕێکارێکی سەتاییە گرنگ ئەوەیە تۆ ئەوە ئاگادارکردنەوەیەکە کە ئەم کەسە هەڵگری نەخۆشیەکە جا ئەگەر. ڤایرۆسی کۆرۆنا بێ ئەگەر ئەویش نەبێت باشتر وایە تۆ ماوەی 14 ڕۆژ کلیەیتەوە نایڵی تێکەڵاوی خەڵک بێ ڕێکارێکی باش ئەوەش گیراوە. دکتۆر لە ماوەی ڕابردوو تاوەکو ئێستاش بەردەوامە ئەو کەسانەی ئەو هاوڵاتیانی کە لە خاڵە سنووریەکان یەنە هەرێمی کوردستان لە هۆتێل و مۆڵەکان دەهێڵرێنەوە بۆ ماوەی هەفتەیەک یاخود 14 ڕۆژ اینجا هەنێ ینی زۆربەی هاوڵاتیان گلەی ئەوە دەکەن ینی لە هەر ژوورێکی هۆتێلەکان حوت بۆ هەش بۆ شەش کەس دەهێڵرێنەوە ئایا ئەمە هۆکارێک نییە بۆ ئەوەی ئەگەر کەسەکە تووشی نەبووبێت لەنە ئەو کەسانەیە تووشی بە ڤایرۆسەکە بووبێت بێت؟ گرنگ خۆی گرفتەکە لە چیە ئەو نەخۆشیە زۆر جار هەڵی تریش دەکرێت بۆ نمونە لە فڕۆکەخانە سەرەتا لە هەنێ لە وڵاتانیشەوە تووشی ئەو هەڵەیە بوون کەسانێک کە توش کە گومانی ئەویان لێکردن بۆ نمونە پلەی گەرمی لەشیان بەرزە یەکسەر گلیان ئەیانە و گۆشەگیریانەکردن حسابی ئەویان ناکرێن کەسە ناو فڕۆکەیە چەند کاتژمێر لەگەڵ و کەسانی ترا بووە بەرکەوتنی هەبوو لەگەڵ چەند کەسێکیانە لەوانەیە ئەوین کەس توش بووبن. تۆ نازانی وەک وتمان تا 14 ڕۆژ تۆ نازانی ئەو کەسە هیچ نیشانەی دەوترێت فحسکردنیش و پشکنینکردنیشیان بە شێوەیەکی پێویست نییە. بەڵێ ئاخر ئەمە گرفتێکی گەورەیە ئێمە لە خاڵە سنووریەکان تەنها تۆ جارێ پێنج کەس شەش کەس لەواج یەکیان لەو شەش کەسە ئەو ڤایرۆسی هەڵگرت پێوانی تر هەڵگری ڤایرۆسەکە نەبن تۆ ئەوە وا ئەکەی بە پێچەوانەوە لەواچێ ئەو کەسە ئەو پێنج کەسەی تریش توش بکە لەگەڵ خۆیان بۆیە باشتر وایە ڕێکاری تر بگیرێتە بەر ئەوە کەوێتە سەر لایەنە پەیوەندیدارەکان بەڕاستی من وەکو تەنها وەکو لایەنە زانستیەکە ئەو ڕێنمایانەیە ئەوی تر لایەنی پەیوەندیدار لی بەرپرسە بێ کە ئایا تا چ ڕێکارێکی تر گیرێتە بەر بۆی ئەو کەسانە تێکەڵاوی یەکتر نەکرێن. بەڵێ دکتۆر باسی جۆرەکانی دەمامکمان بۆ بکەیت دەوترێت هەنێک لە دەمامکەکان سوودی نییە ئایا ئەگەر سوودی نییە بۆچی ئەم دەمامکانە ینی دروست کراون؟ بۆ ئەو دەمامکی کە بۆ ئەم جۆرە ڤایرۆسە بەکارێت کەم جۆرێ باشترە کە هاوڵاتیان بەکاری بهێنن؟ وەک لە راپۆرتەکەش ئاماژەتان پێیە و ئەو کەسەش کە لە راپۆرتەکە باسی کرد جارێ بەداخەوە ئێمە بەڕاستی مارکتینگ و ڕێکلامکردن لە دۆخاستیارەکانە هەنێک کەس بە هەڵقۆستنەوەی ئەم بابەتە بۆی کە لە ڕێوە سرمایەکی باش بەدەست بێنن بەڕاستی جێی نیگەرانیە ناکرێ ئێمە مرۆڤینە بێ جارێ مرۆڤبوون لەسەر و هەموو شتێکەوە بێ لامان هەنێک کەس ئەمە کاڵ کاڵایەک بە دەرفەتێکی ئەزان بۆ نمونە لەم کاتەیە کە ئەمە هەلە بقۆزنەوە بۆی کە پێی سرمایەکی باش کۆ بکەنەوە سەبارەت بە دەمامکەکان جارێ وەک پێشتر من ئاماژەم پێیە کەسێک کە پێویستی بە دەمامکە کە نەخۆشیەکی درێژخایەنی هەبێت بۆ نمونە یا نەخۆش لەژێر چاودێری تەندروستی و چارەسەری کیمیاویە بێت بەهۆی ئەوەی کە بەرگری لەشی دابەزیوە هەر نەخۆشێک کە بەرگری لەشی مرۆڤەکانی داببەزێنێ پێویستی بۆیە دەمام بکەیە بۆ ئەوەی چونکە ئەو کەسە هەستیارترە بۆ وەرگرتنی ڤایرۆسەکە ئەگەری زیاتری هەیە بۆ تووشبوون بە نەخۆشیەکە باشتر وایە ئەوانە دەمامک بەکاربێن ئەوانەی پزیشک و کارمەندانی تەندروستی کە لە نەخۆشخانە بەرکەوتنی ڕاستەوخۆیان لەگەڵ نەخۆشا هەیە باشتر وایە دەمامک بەکاربێن ئەگەر کەسێکیش وای پێویست کرد بڕاتە شوێنێکی قەرەباڵغ و ئیتر خۆ باشتر وایە مرۆڤ خۆی لە قەرەباڵغی بپارێزێ بەڵام ئەگەر واش بوو کەسێک پێویستی بۆ کرد ئەتوانێت بەکاری بێنێ هەرچەند من تا ئەو نەخۆشیە نێتە ناو وڵاتەکەەوە باشتر وایە ئێمە خست کەس ئەوەنە نەترسێنرێت لە نەخۆشەکە چۆن نەخۆشیەکەش بۆ ڕادی مەترسیدار نییە کە لە ئێستەوە دەمامک بەکاربێت بەڵام بەکارهێنانی دەمامک جۆر سەبارەت بە جۆرەکانی دەمامک کە بەکارێت ئەوەی کە تا ئێستا بەکارنەوە بەڵێ دەمامکێکی ئاساییە و زۆریش نەشتەگەری پێکراوە ئەوانەی کە لە نەخۆشخانەی کانی چارەسەری نەخۆشخانەی تایبەت بە چارەسەری نەخۆشی شێرپەنجە ئەو جۆرە بەکارهاتووە. ئاسایی بۆ هیچ گرفتێکیشیان نەبووە تا ئێستا ئێمە گەر سەیری ڕێژەکان بکەین هیچ کەسێک بۆی ئەوە تووشی گرفتێکی وا نەبووە کە تۆ شایانی باسکردن بێ کەواتە دەمامکانە بۆ خۆی پارێزەر بوون لە پاراستنی ئەو کەسە و کە بەرگری لەشی نزم بۆ پاراستویانە لە ئەگەری تووشبوون بە هەر نەخۆشیێکی تر بەڵام بۆ ئەمە بۆ کارمەندانی تەندروستی و بۆ ئەوەی کە لە راپۆرتەکەش باسکراوە ڕێک وایە تەواوە بۆ ئەوانەی پزیشک و بۆ کارمەندی تەندروستین ئەو جۆرە بدەوام کە تایبەتە کە ئێستا لە دروستکراوە بۆ ئەو بابەتە ئەوە باشتر وایە بەکاربێن خۆ ئەگەر زۆر جار تەنانەت دەست کلینکسیش دەسرە کلینکسی ئاساییش ئەتوانرێت بەکاربێ ئێمە بپارێزێت لە پرژە و پرژەی کۆکە و پژمەی ئەو کەسانی کە ئەگەری توشبوونەوە نەخۆشییان هەیە گینا دواجار ئەوە شتێکە زیاتر ئەوە ڕێکلامێکی بازرگانیە بەڕای من و باشتر وایە زۆر ئەو بابەتە ئەو نەوروژێنێتەوە نەک خەڵکیش نەترسێنرێ بۆ ئەوەی ڕووکەنە دەرمانخانە. دکتۆر باسی لایەنی دەروونی هاوڵاتیان بکەین چۆن بتوانرێت لایەنی دەروونی هاوڵاتیان ئاسایی بکرێتەوە کە لە ئێستا زۆر هاوڵاتیان ترسێنراون ئەم جۆری دەمامکە بەکاربێنە ئەمە بەکارمەهێنە دەبێ ئەم جۆرە خواردنە بخۆیت ئەمە نەخۆیت پرسیاری ترم ئەوە بە باسی خواردنەکە ئەکەین بەس باسی لایەنی لایەنی دەروونی هاوڵاتیان بکەین چۆن بتوانرێت لایەنی دەروونی هاوڵاتیان ئاسایی بکرێت. جارێ پێشەوە بە شێوەیەکی گشتی ئەوەی کە هەیە ئەو ئامارانی کە بەردەستە پێمان ئەڵێن ئەم نەخۆشیە بۆ شێوەی مەترسیدار نییە بۆ شێوەی کوشندە نییە کە خەڵکیان ترساندووە بۆ نمونە ئێمە وتمان لە 79707 کەس نزیکەی 25000 کەس زیاتر چاک بۆتەوە بەم نەخۆشیە و نزیکەی. تەنها ڕێژەی مردن 2600 و ئەوەندە کەسە. ڕێژەی چاکبوونەوەیان زیاترە. چاکبوونەوە زیاترە لە مردن و لە سا یەک بۆ لە سا دوو ئەوانەش کە مردوون تەنها ئەوانەن کە کە گیانیان لەدەستداوە زۆری نەی زۆری لە سا 99 ئەو کەسانەن کە بەرگری لەشیان ئامادەسازی تیا نەبووە بۆ ڕووبەڕووی نەخۆشیەکە ئیتر بەهۆی ئەوەی نەخۆشیەکی درێژخایەنی هەیە یا بەرگری لەشی بەهۆی دەرمانەوە دابەزێنراوە یا ئیتر ئەوانێک شێرپەنجەی هەیە هەر بابەتی یا بەساڵاچووە ئەوانەیە کەواتە بۆ کەسێکی ئاسایی کەسێک کە هیچ هەڵگری نەخۆشی تر نییە کەسێک کە نەخۆشی درێژخایەن نییە کەسێک کە بەرگری لەشی ئاساییە بەرگری لەشی مرۆڤەکە ڤایرۆسەکە لەناوە بۆ زۆر ئاسایی تێپەڕێنێ بۆیە هیچ پێویست بە نیگەرانی و بە ترس ناکا لەلای وڵاتیان نابێت سترێسیان هەبێ بەرامبەر بەم نەخۆشیە لەبەرەوەی پەیوەندێکی ڕاستەوخۆیە لە نێوان لایەنی دەروونی و لایەنی جەستەیی مرۆڤ ئەمە پێی ئەڵێن psychosomatic nature of human واتە سروشتی سایکۆسۆماتی مرۆڤ سروشتی دەروونی و جەستەیی مرۆڤ مرۆڤ ئەم پەیوەندی ڕاستەوخۆیە هەیە لە نێوان لایەنی دەروونی و جەستەیە هەر کاتێک لە ڕووی دەروونیەوە مرۆڤ سترێس لە بارێکی دەروونی شڵەژاوە بێ و لە بارێکی دەروونی نائاسایە بێ بەرگری لەشی دابەزێ کە بەرگری لەشی دابەزی ئامادەسازی نییە بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسە بە پێچەوانەوە هەر کاتێک مرۆڤ سترێسی نەبوو لە بارێکی دەروونی ئاساییە بوو و مەترسی نەبوو بەرامبەر بە نەخۆشیەکە لایەنی دەروونی بەرز ئەبێت و ئەمەش وا ئەکا بەرگری لەشی بەرزە میکانزمی بەرگری لەشی و سیستمی بەرگری لەشی ئامادەسازیە بێ بۆی ڕووبەڕوو ڤایرۆسەکە بێتەوە لە ناوی ببات. لە هەمان کاتە ئەگەر خۆشی بپارێزێت یانی ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ بکات. بێگومان بەشێ لە خۆپارێزیەکە لایەنی دەروونی ژەڕاتە چوارچێوەی چونکە مامەڵەی پزیشک لەگەڵ نەخۆشە مامەڵەی لەگەڵ لایەنی دەروونی و تەندروستیشە لایەنی جەستەیشە دەروونی و جەستەیە لایەن دەروونیەکە لە ڕووی دەروونیەوە ئەبێ هەوڵ بە دەروونی ئارام بێت لە ڕووی جەستەیەکەشەوە ئەو ڕێکارانەی ئەو کە باسمان کرد لە ڕێ ئەو ڕێکارانەوە خۆی بپارێزێت لە نەخۆشیەکە. دکتۆر باسی خۆراکەکان بکەین ئەو خواردن و خواردنەوانە چین کە دەبێت هاوڵاتیان بەکاری بێنن و ئەو ئەو خواردنانەش کە باشترە نەخورێت بۆ ئەوەی دووربین لە ڤایرۆسەکە. گومانی تیا نییە سەبارەت بۆ خواردنانی کە باشن ئێمە باسمان لەوە کرد کە بەرگری لەشی مرۆڤ تاکە تاکە سیستمە تاکە ئامرازە کە ئێمە پێ ڕووبەڕووی ڤایرۆسەکە بینەوە لەناوێ بین بەرگری لەشی مرۆڤ ڤایرۆسەکە لەناوە با نەک دەرمان. بۆ ئەمە ئەو خواردنانی کەواکە کەواتە ئەو خواردانە گرنگ کە بەرگری لەشی مرۆڤ بەرزەکەنەوە چینەوانە یەکەم شت جارێ ئەو خواردنانەی ئەو خواردنەوەی زۆر ئەوە زۆر باشە لەبەرەی ئەو خواردنەوە یەکەم نایڵێت دەم و قوڕگ و قوڕی مرۆڤ بە وشکی بێنێتەوە بەردەوام شێ ئەبەخشێتەوە بە ناو قوڕگ و دەمی مرۆڤ تا دەم و قوڕی مرۆڤی شێدار بێت و تەڕ بێت باشترە بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسەکە ئەمە یەکەم دووەم خواردنی هەنێ خواردەمەنی کە بڕێکی باش لەو پێکهاتانیان تیا کە بۆ بەرزکردنەوەی بەرگری لەش گرنگە بۆ نمونە وەکو شیر وەکو هێلکە کە دەوڵەمەندن بە پڕۆتین بە دەوڵەمەندن بە کالیسیۆم و بە پۆتاسیۆم و بە ڤیتامین دی وەکو گوێز خورما بادام کە بڕێکی زۆر لە ڤیتامین ئیان تایە وەکو خواردنی سیر و پیاز کە دژە ئۆکسانیان تایە وەکو خواردنی برۆکلی کە زۆربەی ڤیتامینەکان لە خۆ ئەگرێت سەوزەواتەکان بەگشتی مزرەمەنیەکان وەکو پرتەقاڵ و لالنگی و سندی و لیمۆ کە ئەمانە بڕێکی زۆر باش ڤیتامین سی لە خۆ ئەگرن ئەمانە هەمووی گرنگە بەکاربێن بۆ بەرزکردنەوەی بەرگری سیستمی بەرگریشی مرۆڤ و ڕووبەڕووبوونەوەی ڤایرۆس. بەڵێ دکتۆر بەتایبەتی لە تۆڕە کۆمەڵاتیەکان هەنێ زانیاری ناڕاست بڵاو ئەکرێتەوە بەتایبەت بە خۆراکەکان دەوترێ نابێ مزرەمەنیەکان بخورێت هێلکە بە ڕێژەیەکی زۆر نابێ بخورێت ئەو خۆراکانی کە شیری تیا بەکارێت نابێ بخورێ ینی ئەمەیە زیاتر هاوڵاتیانی ترسانەوە دووری خستۆتەوە لە خۆراکە بەسوودەکان. گەیاندنی پەیامەکان بە شێوەیەکی هەڵە بەشێکی مەفهومی هەڵە چەمکی هەڵەیە لای خەڵک بەشێکیشی لە گەیاندنی پەیامەکانە هەڵەیە. جارێ گەیاندنی پەیامەکە شیر ئەگەر باش بکوڵێنرێ pasteurization ی بۆ بکرێ ئەوەی کە پێوترێ کوڵاندنی شیر لەسەر و 100 پلەی سەدیەوە هەموو خواردنێکە بێت باش بکوڵێنرێ بۆ ئێمە خۆمان بپارێزین لە هەموو جۆرە نەخۆشیێک نەک تەنها کۆرۆنا ئەوە گرنگە شیرەکە بەس لەواچێ پەیامەکە بە هەڵەگەیەنراوێ ئەوەی ئەگەر باش بیکوڵێنی تو هیچ مەترسیێکی نییە. دووەم سەبارەت بە مزرەمەنیەکان و بەو بابەتە ئەوە ئێمە سەر بنەمای زانستی قساکەین مزرەمەنیەکان بڕێکی باش ڤیتامین سی لە خۆگرن ڤیتامین سی هۆکارێکە بۆ بەرزکردنەوەی یەکێکە لەو پێکهاتانەی کە بەرگری لەشی مرۆڤ بەرزەکاتەوە کەواتە بۆچی خراپە؟ ئێمە لەسەر بنەمای زانستی قساکەین لەسەر بنەمای زانستی باشە پێچەوانەوە ئاستی بەرگری لەشی مرۆڤ بەرزەکاتەوە ئەمە دەباشێ بڕ بڕبوونەوەی ڤایرۆسەکە بەڵام ئەو خواردنانەی کە ئێمە خۆمانی لێ پارێزین گرنگە نە خۆمانی لێ پارێزین چی بەچی شێوازێک ئێمە خواردنەکان ئامادەکەین و بەچی شێوازێکیش ئێمە بتوانین وا بکەین ئەو جۆرە خواردنانە ئەگۆی کە باسمان کرد ئەو خواردنانە بخۆین کە بەرگری لەش بەرزەکاتەوە سەبارەت بۆ خواردنانی تریش کە ئێمە بەش ڕێکارێک ئامادەکەین بۆی خۆمان پارێزین نەخۆشیەکە گۆشتەکان بە تایبەتی هەموو جۆرەکانی گۆشت ئیتر چ گۆشتی ئاژەڵەکان بێ گۆشتی ماسی بێ گۆشتی پەلەوەر بێ باش بکوڵێنرێت تا سەر و 100 پلەی سەدی و هەنێ خواردنیژێ باشتر وایە خۆمانی لێ بپارێزین باشتر وایە. خواردنە نەخۆشیەکە ناگوێزێتەوە بەڵام بەرگری لەش دائەبەزێنێ بۆ نمونە خواردنی لە قوتونراو ئەم خواردنە لە قوتونراوانە هەمووی مادەی حافظەی تیا مادەی پارێزەری ناشزانرێ لە کوێوە بەرهەم هاتووە. ناشزانرێ لە کوێوە بەزەبت بە تایبەتی هەنێکی هەیە لە ئێرانەوە لە چینەوە کە سەرچاوەی بڵاوبوونەوەی نەخۆشیەکە بووە لێوەیەت بۆیە باشتر وایە ئێمە خۆمان لەو خواردنانە بپارێزین بەهۆی ئەوەی کە بەرگری لەش دائەبەزێنێ بۆی ئەوەی ناکە خواردنە کە ڤایرۆسەکەی تیا گوێزێتەوە ڤایرۆسەکە نایگوێزێتەوە بەرگری لەش دائەبەزێنێ بۆیە خۆمانی لێ بپارێزین باشترە. دکتۆر خواردنەکانی دەرەوە زیاتر باشتر نییە هاوڵاتیان تاوەکو ئەم جۆرە ڤایرۆسە لەناو ئەچێ زیاتر لەناو ماڵەکانیانە خواردن ئامادە بکەن و بەکاری بێنن؟ بێگومان خواردنی ئامادەکرد ئەوەی کە لای خۆمانەوە ئامادەکرێن لێی دڵنیاین لەبەرەوەی شێوازی ئامادەکردن بێگومان ئەبێ لە کاتی ئامادەکردنی خواردنەکە دەستکێش لە دەستکا و کەسە ئەو گۆشتی کە کە ئینەکرێ ئەو ئەو ئەم ئەو کەرەسانی بەکارێ بۆ بۆ گودەتکردنی گۆشتەکە و ئەوانە ئەبێ هەمووی ئامێری کەرەستەی پاک بێت پاکخراو بێت و باش بکڵێنرێ ئەمە ئێمە دڵنیای لێ بەوەنە لە سەر و پلی پلی سەدی کوڵێنراوە بە شێوەیەکی تەندروست ئامادەکراوە بەس ئەوەی دەرەوەی مەلی دڵنیانی بە چ شێوازی ئامادەکراوە بۆیە بە دڵنیاییەوە باشتر وایە خواردنی ماڵەوە بخۆین تا بتوانین خۆمان پارێزین لە خواردنی دەرەوە. زۆر سپاس دکتۆر بۆ بەڕێزت کە لە پرۆگرامەکە لە مامیان بوویت سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ ئێوەش و سپاس بۆ هەموو لایەک و بە هیوای تەندروستی باش بۆ هەموو لایەک. زۆر سپاس بینەرانی ئەزیز بەم شێوەیە پرۆگرامی ئەمڕۆی تیرۆشمان پێشکەش کردن بە هیوای تەندروستیەکی باش بۆ سەرجەم هاوڵاتیان هیوای کاتێکی خۆش بۆ هەموو لایەک خواتان لەگەڵ.